Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala xeyri xalqihi Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Emma ba'd. بەڕێزان خۆشەویستان بەردەوامین لە ڕاڤەکردنی مقدمەی صحیحی مسلم ڕەحمەتی خوای لێبی کە بە تایبەتی لە بەرنامەکانی ڕابردوو دەیان قسەی گەورە زانایانی حەدیس کە دەینتەوە لەسەر بابەتی تەجریحکردنی ڕاویەکان لەسەر بابەتی علمی جەرح و تعدیل بۆ ئەوەی بەڕاستی بە ئێمە بگەینیتن بە مسلمانان کە زانایان چەند گرنگیان داوە بە سەنەدی فەرموودەکان و بە تایبەتی بەو ڕاویانەی کە لە ڕێی ئەوانەوە فەرموودەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بی بە ئێمە گەیشتووە کە چەند مەرجیان داناوە لە بۆ ئەم کەسەی کە دەبی فەرموودە بگێڕتەوە هەتا فەرموودەکەی پەسەند کراو بی ئەگەر نە فەرموودەکەی دەبی ڕەت بکرێتەوە وە وەکو باسمان کرد پێشتریش کە زانستێکی سەربخۆیان داناوە بە ناوی زانستی جەرح و تەعدیل بۆ ئەوەی قسە لەسەر خودی ڕاویەکان بکرێ لە ڕووی عەدالەتەوە لە ڕووی زەبتەوە ئایا ئەم کەسە کەسێکی متمانە پێکراوە ئایا خەلەل لە دینیدا هەبووە لە عەدالەتیدا هەبووە یان خەلەل لە زەبتیدا هەبووە و هیچ ئەوەیان نەکردووە یعنی چاوپوشیان نەکردووە لە هەڵەکانی ڕاویەکان بەلکو هەمووی باس کراوە و خاتر خاترانیان نەبووە ڕاوی ئەگەر زەعفەکی هەبی خەلەلەکی هەبی باس کراوە و ڕوون کرایتەوە و خەلک ئاگادار کرایتەوە کە ئەم جۆرە کەسانە حەدیسەکانیان پەسەند نییە و ڕیواتی ڕیواتەکانیان دەبی ڕەت بکرێتەوە و هەتا دوایی و لەبەر گرنگی بابەتەکە بەڕێزان وەکو پێشتریش باسم کرد یعنی نزیکەی 65 بەرەو سەرەوە بڵێن زیاتر لە 65 قسەی زانایانمان بۆ دەهینتەوە ئیمامی مسلم بە سەنەدی خۆی طبعا حتی ئەو قسانەش کە دەهینتەوە بە سەنەدی صحیحی خۆی کە دەجێرتەوە لە شیوخەکانی خۆی کە ئەو گەورە زانایانە ئەم قسانەیان فەرمووە لە دەرحەق هەندێک لە ڕاویەکان بۆ ئەوەی بەیانی حالی ئەوانە بکرێتن لە ڕووی بڵێن وەکو گوتمان تەوثیقەوە یان تەضعیفەوە لە ڕووی ئەوەی کە ئەم کەسانە عەدالەت و زەبتیان تەواوە متمانە پێکراون یان زەعیفن. بۆیە ئێمە بەردەوامین هەر لە هینانەوەی قسەی زانایان لەلایەن ئیمامی مسلمەوە بە سەنەدی خۆی یعنی لەم دەرسەش یعنی کۆمەڵە قسەی تر ئاماژەی پێ دەکەین کە ئیمامی مسلم بە سەنەدی خۆی ڕیوایەتەکە کە زانایان دەرحەق هەندێک لە ڕاویەکان قسەیان کردووە. بۆیە گەیشتبووینە ئەو قسەیە کە دەفەرمی وحدثنا الحسن الحلواني قال سمعت عفان قال سمعت أبا عوانة قال يعني لێرە ئەمە قسەی یەکێک لە گەورە زانایانی حەدیث کە ئەبوو عوانە ئەبوو عوانە بڵێن کە دەینتەوە کە دەفەرمێت قال ما بلغني عن الحسن حديث إلا أتيت به أب أبان ابن أبي عياش أبان ابن أبي عياش فقرأه عليه. دەفەرمی چی؟ دەفەرمێت هیچ حەدیسەک من بە من نەگەیشتووە لە ڕێی حەسەنی بەسریەوە ئلای کاتی کە من هاتیمە لای ئەبان بن ئەبی عیاش ئلای ئەو حەدیسەی ڕیوایەت کردووە یان ئەم حەدیسەی لومنی خوێندیتەوە یان ئەم حەدیسەی جێڕایتەوە. ئەمە بەڕێزان لەوانەیە بە زاهری قسەکە وا بزاندرێت کە ئەمە مەتحە یان ئەمە تەعدیلە، بەڵام بە پێچەوانەوە ئەمە تەجریحە. لێرە باسی یەک لە ڕاویەکانە کە ئەویش کە ئەبان بن ئەبی عەیاش کە دەفەرمێ من هیچ حەدیسەک کە بە من گەیشتووە لە ڕێی حەسەنی بەسریەوە ئیلا کە چوومە لای ئەبان بن ئەبی عەیاش ئیلا ئەم حەدیسەی بۆ منی خوێندیتەوە کە لێرە مەبەستی پێ ئەوەیە کە ئەم کەسە زۆر جێی پێ نەدەدا یعنی هەر حەدیسەک ئەوە بوو دەیگێڕاوە بۆ هەر کەسەک کە ئەمە خۆی لە خۆیەوە تەعنە حتا زانایان دەڵێن تەعنەکی بڵێن زۆریشە طعن شدید في الراوي دەڵێ مەفروز ئەوە مەفروز ئەوە ڕاوی هەموو حەدیسەک نەجێرتەوە و ئەگەر بشجێرتەوە بزانیت بۆ چێ دەجێرتەوە کەی دەجێرتەوە. لە چ مەجلسەک دەجێرتەوە؟ ئەوانەی کە بۆیان دەجێرتەوە چێنە لە چ ئاستەکدان؟ یەعنی دەبی ڕەچاوی کۆمەڵە بابەت بکرێ بەڕێزان لە ڕیوایەت کردنی حەدیس. بەڵام ئەگەر بێت و یەکەک بەوە بەناوبانگ بی بەوە مەشهور بی کە جێی پێ نییە جێی پێ نادا حەدیس هەر حەدیسەک ببیستی دەجێرتەوە بۆ هەر کەسەک بی دەجێرتەوە لە هەر مەجلسەک بی دەجێرتەوە لە هەر کاتەک بی دەجێرتەوە لە مەجلسی حەدیس بی یان لە خارجی مەجلسی حەدیس بی. یەعنی کەواتە هیچ پێوەری نییە هیچ ئینزیباتی نییە و هیچ بڵێن مەرجی نییە لە بوو ئەو ڕیوایەیە کە ئەو بیستیتی ئەمە ئەمە دەلالەتی لاموبالیە ئەمە بەڵگەی ئەوەیە کە ئەم کەسە زۆر جێ پێنادا ئەم کەسە زۆر دقیق نییە زۆر ورد نییە بۆیە یعنی ئەمە ئەوەمان پێدەگەینی کە زانایان حەدیسی ئەو جورە کەسانیان قبول نەکردووە بەلکو کەسەکە دەبی کەسەکی متزن بی کەسەکی سەوی بی کەسەک بی کە بزانی ئەم حەدیسە چییە باس چ دەکا بۆ چێ دەجێرتەوە کەی دەجێرتەوە لە چ کاتەک دەجێرتەوە یەعنی کۆمەڵە بابەت هەیە کە پێ دەگوترێ ملابسات الروايە دەبی ڕەچاوی بکە ئەوجا بجێرتەوە دەبی وەرعی هەبی وەرع یعنی تەوەڕع بکە لەوە حەزەر وەربگری حەدیس لە بۆ هەموو کەسەک نەجێرتەوە کەواتە ئەمە لێرەش ئەم قسەیە کە بوومان دەجێرتەوە لە قسەی ئەبوو ئەوانە بەڵگەیە لەسەر ئەوە کە بزانە زانایان چەند ورد بووینە لە حکومەکانیاندا چەند با بڵێن بە قوڵی دیراسەی ڕاویەکانیان کردووە لە هەموو ڕوویەکەوە بڵێن هەڵسەنگاندن و تەقیمی ڕاویەکانیان کردووە ئەدنا ئەگەر خەلەل لە شێوازی ڕیوایەتی ئەم کەسەدا هەبی ئەوان بڵێن ڕوونیان کردەوە و باسیان کردووە و تەنانەت ڕیوایەتی ئەو کەسەیان ڕەت کردەوە. لە قسەیەکی تر بەڕیزان کە هەر ئەمەش بەڵگەیە لەسەر ئەوە کە ئەم ڕاویە وەکو گوتمان ئەبان بن ئەبی عیاش یعنی کەسێکی زۆر لە ڕووی زەبتەوە لە ڕووی حفظەوە لە ڕووی تەثەبوتەوە قسەی لەسەرە و ئەم قسەیەی دووەمیش هەر بەڵگەیە لەسەر قسەی یەکەم کە ئەمە تەعنە نەک ئەمە تەعدیلە وەکو گوتمان ئەگەر چی زاهیرەکەی لەوانەیە وابزاندرێت کە ئەمە مەدحە و تەعدیلە بەڵام نەخێر ئەمە تەعنە و بەڵگە وەکو گوتمان ئەم قسەی دووەمە کە کە باسی هەمان ڕاویمان بوو دەکا و باسی بڵێن خەلەل لە زەبت و لە حفظ و لە تەثەبوتی ئەم ڕاویەمان بوو دەکا دەفەرمێ وحدثنا سوید بن سعید حدثنا علی بن مسهر علی بن مسهر یەکەکە لە گەورە ئیمەی حەدیث قال یعنی ئەمە قسەی چیە قسەی علی بن مسهر کە ئیمامی مسلم بە سەنەدی خۆی ڕیوایەتەکە لە شەیخی خۆی ئەو لە علی بن مسهر قال سمعت أنا وحمزة الزيات من أبان بن أبي عياش نحوا من ألف حديث. دەفەرمێت، ئەمە چێ؟ عەلی بن مسهر دەفەرمێت، من و حەمزەی زەیات، باسی عالمەکی ترە، ئیمامەکی ترە، کەسەکی ترە، دەفەرمێت من و حەمزەی زەیات نیزیکەی هزار حەدیسمان 20 لە چێ؟ لە ئەبان بن ئەبی عەیاش. دوای دەفەرمێت قال علی، علی بن مسهر فەرمووی فلقیت حەمزەتە، دوای ماوەیەک کە من و حەمزە نیزیکەی هزار حەدیسمان لەو کابرایەمان بیستبوو کە ئەبان بن ئەبی عەیاشە، دەفەرمێت دوای ماوەیەکی تر حەمزەم بینی، فلقیت حمزة فأخبرني أنه رأى النبي صلى الله عليه وسلم في المنام فعرض عليه ما سمع من أبان فما عرف فما عرف منها إلا شيئا يسيرا خمسة أو ستة. دەفەرمێت دوای ماوەیەک کە حەمزەم بینی، حەمزە باسی کرد فەرمووی من لە خەو لە خەومدا پێغەمبەرم بینی درودی خوای لەسەر بی چوومە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم لە خەوم لە خەومدا و هەموو ئەو حەدیسانەی کە نزیکەی هزار حەدیس کە لە ئەبانی کوڕی ئەبی عەیاشمان بیستبوو عەرزم کرد بوو پێغەمبەری خوا درودی خوای لەسەر بی لە خەودا دەفەرمیت پێغەمبەر صلی الله علیه وسلم هیچی ئاگادار نەبوو لەو حەدیسانە تەنیا پێنج شەش حەدیسەک نەبی یعنی وەکو بڵێن لە نزیکەی هزار حەدیس هەمووی قبولی نەکرد و ڕەدی کردەوە و بێ ئاگا بوو لەو حەدیسانە و کەواتە ئەم حەدیسانە حەدیسی ئەو نین تەنیا پێنج یان شەش حەدیسەک نەبی بۆیە لێرە بەڕێزان لێرە. ئەگەرچی ئەگەرچی خەون بە هیچ شێوازێک نابی بە بەڵگە لەسەر قبولکردنی حەدیث و ڕەتکردنەوەی حەدیث چونکە ئەسڵان خودی ئەمە بڵێن ئەمە مەنهەجێکی هەڵەیە و بەڵێ هەندێک لە ئەهلی زوهد و ئەهلی تەسەوف ئەم بڵێن بیرۆکەیان هەبووە لە مێژووی ئیسلامدا باس کراوە سوفیە جاهلەکان کە بەلایانەوە وابووە کە مەسەلەن حەدیث ئەگەر هەموو زانایانی حەدیث بڵێن صحیحە بەڵام لە خەودا پێغەمبەری خوا پێ بڵێ ئەم حەدیسە ضعیفە کەواتە حەدیسەکە ضعیفە با هەموو زانایانی حەدیث حکمیان بەسەردابی کە صحیحە بە پێچەوانەوەش ئەگەر هەموو زانایانی حەدیث حکمیان حکمێکیان بەسەر حەدیسەکیان دابی بەوەی کە ضعیفە بەڵام ئەو لە خەودا بینی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی کە ئەم حەدیسە صحیحە کەواتە حەدیسەکە صحیحە قسەی هەموو زانایان ڕەت دەکرێتەوە خۆی ئەمە مەنهەجێکی باتڵە بەڕاستی مەنهەجێکی فاسدە مەنهەجێکی باتنیە خەون لە حەقیقەتدا نابیتە پێوەر لە بۆ قبولکردنی حەدیث و ڕەتکردنەوەی حەدیث بەڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ هەر کەسێک لە خەو منی بینی ئەمە حەقیقەتە و ئەمن شەیطان ناتوانانی خۆی تەمسیلی من بکە بچتە خەونی هەر کەسێک ئەوەی کە منی بینی بە حەقیقەت ئەمە منی بینیوە و ئەمە منم ئەمە ئەم حەدیسانە ڕاست و درستن صحیحن بەڵام هەموو زانایان کودەنگن لەسەر ئەوە کە خەون نابیتە پێوەر لە بۆ قبولکردن و ڕەتکردنەوەی حەدیث دەکرێ وەکو ئاماژەیەک بی، وەکو نیشانەیەک بی، وەکو ئیشارەتەک بی، کابرا ئیستئناسی پێ بکە، ئیعتیباری بۆی دابنێ، حسابی بۆ بکە بەس نەک وەکو پێوەرەکی موجەڕەد. بۆ نموونە لەو قسەیە وەکو باسمان کرد کە عەلی بن موسهر و حەمزە زەیات هەردووکیان نیزیکەی هەزار حەدیس لە ئەبان بن ئەبی عەیاشیان بیستیە، دوای ئەوە عەلی دەفەرمێ من دوای ماوەیەک حەمزە زەیاتم بینی فەرمووی من لە خەونمدا چوومە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم هەموو ئەو حەدیسانەی نیزیکی هەزار حەدیسەکە گێڕامەوە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو هەموو حەدیسە نیزیکە هەزار حەدیسەکە تەنیا پێنج شەش حەدیسی ناسیەوە زانی کە ئەمە حەدیسەکانی ئەون کەواتە ئەمە اعتیمادی ناکرێتە سەری وەکو پێوەر وەکو گوتمان یان ئەمە ببیتە بڵێن بەڵگەیەک لەسەر ئەوە کە ئەبانی کوڕی ئەبی عیاش ضعیفە نەخێر دەبی بەڵگەی تر هەبی، دەبی لە ژیانی خۆیدا دەبی ڕاویەکان بزانن ئەم کەسە خەلەلی هەیە، تەعن دراوە لە عەدالەتی، تەعن دراوە لە زەبتی و هەتا دوایێ، ئەمما مجرد خەون، خەون نابیتە پێوەر لە بۆ قەبوول کردن یان ڕەت کردنەوەی حەدیسی ئەو کەسە یان حوکمدان بەسەر ڕاویەک زەعیفە یان ثیقەیە. بۆیە بەڕێزان دیسان قسەیەکی تر بڵێن هەر بە سەنەدی خۆی ئیمامی موسلم دەگێرتەوە کە ئەویش قسەی یەک لە زانایانە کە ئەبوو ئیسحاقی فەزاریە دەفەرمی حدثنا عبد الله بن حدثنا عبد الله بن عبد الرحمن الدارمي أخبرنا زكرياء بن عدي قال قال لي أبو إسحاق الفزاري یەعنی ئەمە چێ؟ ئەمە زەکەریاء بن عەدی دەفەرمێت ئەبو ئیسحاق الفەزاری یەکێک بوو لە ئەئیممەی حەدیث بە منی گوت، قال لي أبو إسحاق الفزاري اكتب عن بقية ما روى عن المعروفين ولا تكتب عنه ما روى عن غير المعروفين ولا تكتب عن إسماعيل بن عياش ما روى عن المعروفين ولا عن غيرهم. یعنی بزانە بەڕێزان لێرە زەکەریا بن عەدی دەفەرمی ئەبوو ئیسحاق الفەزاری وەکو بڵێن ئاموژگاری منی کرد بە منی گوت گوتی تو بەقیە طبعا بەقیە بن الوەلید یەکەکە لە ڕاویەکان ئەگەرچی لە ڕووی عەدالەتەوە قسەیان لەسەر نەبووە بەڵام زیاتر لە زەبتەوە لە حفزەوە و بە تایبەتی لە ڕووی تەدلیسەوە یعنی ئەم ڕاویە ڕاویەکە کە تەدلیسی زۆر بووە، تەدلیس شێوە فێڵەکە لە حەدیس دەکرێ، تەدلیس بریتییە لەوەی کە حەدیس سەنەدەکەی خەلەلەکی تێدایە، علەیەکی تێدایە، ئەو دەیشارتەوە، دادەپۆشی، بە شێوازەک دەگێڕتەوە کە وا پێشان بدا هیچ خەلەل لەو حەدیسەدا نییە. تەبعەن بابەتی تەدلیسیش بابەتێکی فرەوانە، زانایان زۆر قسەیان لەسەر کردووە و چەندین جۆری هەیە تەدلیس. بەڵام خودی تەدلیس وەکو ڕەئی جمهوری زانایان دەفەرموون نابیتە تەعن. لە ڕاوی کەواتە ڕاوی ئەگەر متمانە پێکراو بی هەر هەر بە ثیقە دەمینتەوە بەڵام مامەڵە لەگەل فەرموودەکانی دەکرێ ئەو فەرموودەی کە تەدلیسی تێدا کردووە ئەمە بە کودەنگی زانایان دەفەرموون ئەو فەرموودانە ڕەت دەکرێتەوە فەرموودەکانی تر کە تەدلیسی تێدا نەکردووە جیا دەکرێتەوە ئەگەر بە صیغەی سەماعی صریح ڕیوایەتی کردبی بە صیغەی سمعت اخبرنی حدثنی انبانی ئەمە قبول دەکرێت چونکە هەر ثیقەیە متمانە پێکراوە بەڵام ئەگەر بێت و بە صیغەی تەمریض یان وەکو دەلێن المبنی للمجهول بە صیغەی روی یروى یان مثلا بە صیغەی عن بە صیغەی قال بە صیغەی ان بەو صیغانە ئەگەر بگێڕدرێتەوە ئەمە حەدیسەکەی ڕەت دەکرێتەوە ئەگەرچی ثابتیش نەکرابیت کە تەدلیسی تێدا کردبی. بۆیە بەڕێزان لێرە بەقیە مەشهورە بەوەی کە کەسەکەی مودەلیس بووە. بەڵام ئەوجاش دەفەرمی ئەبو ئیسحاقی فەزاری فەرمووی ئەتوو حەدیس بنووسەوە ئەگەر لە بەقیەت 20 بنووسەوە بەڵام بە مەرجەک ئەگەر لە کەسانی مەعروف کەسانی ناسراو حەدیسی گێڕاوە لە شیوخی بەناوبانگ بەڵام ئەگە بێت و حەدیسەک بگێرتەوە لە کەسەک کە نەناسراوە تەبعەن بوو چونکە ئەو تەدلیسەکە ئەو ناوی دەگۆڕی بە تایبەتی جورێک لە تەدلیسمان هەیە بریتیە لە تەدلیسی شیوخ ناوی دەگۆڕی کونیەی دەگۆڕی نەسەبی دەگۆڕی کەواتە دەفەرمێ ئەگە بێت و حەدیث بگێرتەوە لە کەسانی نەناسراو حەدیسی لێ وەرمەگرە بەڵام دەفەرمێ بڵێن ئیسماعیل بن عەیاش هیچ حەدیثێ لێ مەنووسەوە وجا لە کەسانی ناسراو جێرابیتەوە یان لە کەسانی نەناسراو جێرابیتەوە لێرە بەڕێزان ئەمە مەبەستی ئەو لێرە پێ ئەوەیە کە با بڵێن ڕاویەکانیش لە ڕووی تەضعیفەوە پلەبەندیان بۆ داناوە ئاستی جیاوازیان هەیە کاتی کە دەڵێن فلان کەس ضعیفە و فلان کەسی تر ضعیفە و فلان کەسی تر ضعیفە خۆ معناوێ ئەوە نییە هەمویان لە یەک ئاستدان خۆ معناوێ ئەوە نییە هوکاری ضعفی هەر یەک لەو سیانە یان یەک لەو پێنجانە هەمان هوکارە نەخێر بەڵێ هەمویان ضعیفن بەڵام لەوانەیە هوکاری ئەوەی یەکەم جیاوازە لەگەل ئەوەی دووەم ئەوەی سێیەم ئەوەی چوارەم بەپێی هوکاری ضعفەکە ئاستی ضعفەکەش دەگۆڕدرێ ئایا زۆر ضعیفە ئایا خەلەل لە عەدالەتیدا هەیە ئایا طعن لە ضبطیدا هەیە ئایا مەسەلەن ئەم ڕاویە مەسەلەن لە ڕووی دینیەوە با بڵێن لە ڕووی التزام و ئەخلاق و ڕەوشت و با بڵێن ڕاستگۆیی و ئەمانەتەوە قسەی لەسەر هەیە یان لە ڕووی زەبتەوە و هەتا دوایی کەواتە لێرە بڵێن ئاستیشیان داناوە بۆیە لێرە ئەبوو ئیسحاق الفەزاری دەفەرمی چی دەفەرمی لە بەقیە وەربگرە بنووسەوە حەدیسەکانی بەقیە بەڵام ئەگە بێت و لە کەسانی ناسراو حەدیسی جێرابیتەوە بەڵام ئەگەر لە کەسانی نەناسراو ئەو کاتە حەدیسی لێ وەرمەگرە و مەنووسەوە بەڵام ئیسماعیل بن عەیاش لە هیچ حەدیسی مەنووسەوە وجا لە کەسانی ناسراو یان نەناسراو بەڵام لێرە بەڕێزان خاڵێکی گرنگ هەیە ئەویش ئەوەیە ئەمە ڕەئی یەکێکە لە زانایان ئەویش ئەبوو ئیسحاقی ها گوتمان الفەزاری ئەمە ڕەئی ئەوە وإلا وإلا ئیسماعیل بن عەیاش ئەسڵەن کەسێکی متمانە پێکراوە لەلایەن زانایانی تر بەلکو تەنانەت وەسفیان کردووە بە محدث بە حافظ بە کەسێکی متمانە پێکراو بە تایبەتی ڕیوایەتی لە ئەهلی شام چونکە خۆی ئەهلی شام بووە بەڵام قسە هەیە لەسەر ڕیوایەتی لە ئەهلی حیجاز لە مەدینە با بڵێن لە غەیری ئەهلی شام قسە لەسەر ڕیوایەتی ئەو هەیە لە غەیری ئەهلی شام بەڵام محەدثەک بووە لە ئەهلی شام و وا کەسێکی متمانە پێکراویش بووە بەڵام ئەمەش بەڵگەیە لەسەر ئەوە کە بابەتی حکومدان بەسەر ڕاویەکان ئەمەش دەکرێ اختلاف لەسەر بکرێ دەکرێ ڕای جیاوازی لەسەر هەبی دەکرێ بە پێی با بڵێن مەنهەجی زانایان بگۆڕدرێ بەڵێ ئێمە ڕاوی ئێمە بڵێن ڕاویەکان دەتوانین بڵێن بە شێوازێکی گشتی سێ بەشن سێ بەشن، بەشەک لە ڕاوییەکان پێ دەگوترێ المتفق علی توثیقهم، بەڵێ بەشەک لە ڕاوییەکان ئیتر لە لە دوای سەحابە ما بڵێن تابعی بی تابع تابعی بی هەتا دوایی بەشەکی زۆرمان هەیە لە ڕاوییەکان هەموو زانایان زانایانی حەدیث زانایانی جەرح و تعدیل کۆدەنگن لەسەر ئەوە کە ئەو ئەو ڕاویانە متمانە پێکراون ثقەن. وە بەشەکی ترمان هەیە هەموو زانایان کۆدەنگ لەسەر ئەوە کە ئەم ڕاویانە ضعیفن لاوازن متمانە کراو نین متمانە پێکراو نین بەڵام لەو بینەش بەشەکی زۆرمان هەیە کە مختلف فیهین هەندێک لە زانایان پێیان وانە پێیان وایە کە ئەم کەسە ثقەیە هەندێکی تر پێی وایە کە ئەمە ضعیفە وامە شتێکی شتێکی ئاساییە. بابەتی حوکمدان بەسەر ڕاوی ئەمەش دەگەڕێتەوە بۆ خودی مەنهەجی ئەو زانایە و بۆ خودی با بڵێن ئەو بەڵگانەی کە هەیبووە لەسەر تەضعیفی ئەم ڕاویە یان لەسەر تەوسیقی کەواتە دەکرێ بڵێن اختلاف هەبی لە نێوان زانایان بۆیە ئەمە قسەی یەکێکە لە زانایان کە پێی وایە ئیسماعیل بن عەیاش ئەسڵەن حەدیسی هەل لێ وەرمەگرە هەل مەنووسەوە و جا لە کەسانی ناسراوی یان غەیر نەناسراوی بەڵام ئەگە دەچیە سەر قسەی زانایانی تر قسەی تریان هەیە وەصفی تریان هەیە حکمی تریان هەیە بەلکو مەدح و ثەنای ئەم ڕاویە زۆر کراوە ئیسماعیل بن عەیاش و کەسێکی متمانە پێکراوە و بە تایبەتی وەکو باسم کرد ڕیوایەتی لە ئەهلی شام. دوای ئەوە بەڕێزان دیسان ئیمامی مسلم بەردەوامە دەفەرمی وحدثنا إسحاق بن إبراهيم الحنظلي قال سمعت بعض أصحاب عبد الله قال قال ابن المبارك ئەمەش بەڕێزان قسەی عبدالله بن المبارك یەکێکە لە گەورە ئیمەی حەدیث کە ئیمامی مسلم پێش ئەم قسەیەش لە چەندین قسەی تر پێشتر لە دەرسەکانی ڕابردوو لە بەرنامەکانی ڕابردوو ئاماژە بە قسەکانی ئیمامی ابن المبارکمان کرد لە ڕێی ئیمامی مسلمەوە کە بە سەنەدی خۆی دەگێرتەوە قسەکانی ئیمامی ابن المبارک عبدالله بن المبارک لەبەرەوە چونکە یەکێک بوو لە گەورە ئەقتابی علەماء حەدیث و گەورە ئیمەی علل حەدیث و ئەئیمەی بڵێن جەرح و تعدیل کە بۆیە ئیمامی مسلم زۆر جار ئاماژە بە قسەی ئەومان بوو دەکە لێرە قسەیەکی تری ابن المبارک دەینتەوە ئیمامی مسلم بە سەنەدی خۆی دەفەرمێ نعم الرجل بقية لولا أنه كان يكني الأسامي ويسمي الكنى كان دهرا يحدثنا عن أبي سعيد الوحاضي فنظرنا فإذا هو عبد القدوس. لێرە بەڕێزان بزانە یەعنی تەماشای عەدالەتی ئەو زانایانەمان بۆ بکە یەعنی بەقیە وەکو گوتمان کەسەکی زۆر مەشهور بووە کە تەدلیسی زۆر بووە و بە تایبەتی جۆرێک لە تەدلیس کە پێ دەگوترێت تەدلیسی تەسویە کە خراپترین جۆری تەدلیسە ئەویش بریتییە لە حەزفکردنی ڕاویە کە ضعیفە لە ناو سەنەد لە نێوان دوو ڕاوی کە ثیقەنە و یەکتریان بینیوە بۆ ئەوەی وا پێشان بدا کە ئەم حەدیسە هەمووی ڕاویەکان متمانە پێکراون هیچ ڕاویەکی ضعیفی تێدا نییە وەکو زانایان دەفەرموون شر أنواع التدليس وأقبحها تدلیسی تەسویەیە. کە دەفەرموون يريد أن يسوي جميع الإسناد رواة ثقات ئەو دەیەوێت هەموو ڕاویەکان بە ثیقە پێشان بدا بەس لە حەقیقەتدا ڕاویەک هەیە ضعیفە لە نێوان دوو کەس بڵێن ئەو حەزفەکە و هەموو خەلک پێنازانی ئەمە بڵێن پچرانێکی شاراوەیە طبعا بەقیە وەکو گوتم هەموو زانایان کودەنگ لەسەرەوە کە مدەلیسە و تەدلیسی زۆریشی هەبووە حتا بڵێن عەلی بن مسهر کە ئەمە یەک لە قسەکانمان جێراوە کە ئیمامی مسلم جێرایەوە ئێستا پێشکەمەک هەر هەمان ئەم عالمە قسەیەکی جوانی هەیە دەفەرمی چی دەفەرمی أحاديث بقية ليست نقية فكن منها على تقية دەفەرمێت فەرموودەکان حەدیسەکانی بەقیە پاک نین خاوین نین توش ئاگادار بە ئاگاد لێبی کاتی کە حەدیسەکە بەقیە بن الولید جێرابیتەوە یەکسەر قبول مەکە یەکسەر وەرمەگرە دەبی تەحقیق بکرێ دەبی بزاندرێ ئایا ئەمە تەدریسی تێدا کردووە یان نە بە چ صیغەیەک بە صیغەی سەماعی صریح دەجێرتەوە یان نە بەڵام لە هەمان کاتدا لێرە بەڕێزان بزانە ابن المبارک مەدحی دەکە مەدحی دەکە لە ڕووی دینداریەوە، لە ڕووی عەدالەتەوە، لە ڕووی با بڵێن پابەندبوونەوە، لە ڕووی سدق و ئەمانەتەوە، لە ڕووی ڕاستگۆییەوە. بەڵام لە هەمان کاتدا ئەم کارەی هەبووە. کەواتە هەیە دادپەروەرانە، یعنی با بڵێن غەڵەتی هەیە، بەڵام لە هەمان کاتدا چاوپۆشی لە چاکەکان و باشەکانی کەسەکەی نەکردووە، بەلکو وەکو پێشتریش قسەی هەندێک لە زانایانی تر لە بەرنامەکانی ڕابردوو باسمان کرد کە کابرا پێش ئەوەی کە بێت تەعن لێبدا کە با بڵێن تەزعیفی بکە مەتحی دەکە وەصفی دەکە وەصفەکی جوانی دەکە با بڵێن بۆ ئەوەی بزاندرێت کە خەلەل لە حەفزیدا هەیە لە زەبتیدا هەیە لە عەدالەت و لە دینیدا خەلەل تێدا نییە. بۆیە لێرەش دەفەرمی چی؟ دەفەرمی نعم الرجل بقیە، چاکترین پیاو بەقیەیە. ئەگەر چی تەنیا دەفەرمی چی؟ یعنی یکنی الاسامی و یسمی الکنە، یعنی دەفەرمی چی؟ تەنیا یکنی الاسامی و یسمی الکنە، یعنی دەفەرمی ئەم ئەگە بێت و ئەم بڵێن خەلەلەی نەبی بەقیە چاکترین ڕاویە، باشترین پیاوە. بەڵام ئەم خەلەلەی هەیە ئەویش ئەوەیە کە ئەمە جۆرەکە لە تەدلیس پێ دەگوترێت تەدلیسی شیوخ ئەویش ئەوەیە کاتی کە کەسەک بەناوبانگە بەناوی خۆی ئەو دێت بە کونیەکە حەدیسی لێ ڕیوایەتەکە ئەگە بێت و ئەو مەشهورە بە کونیەکەی دێت بە ناوەکەی یان بە نیسبەتەکەی یان بە لەقەبەکەی کا ئەو بەچی مەشهورە ئەو دێت بە بە شێوازێکی تر حتا بۆیە دەڵێ چی دەڵێ كان دهرا يحدثنا عن أبي سعيد الوحاضي دەفەرمێت ئەو زەمانەک بوو ئەو ماوەیەگوی زۆر بوو حەدیسی دەگێڕاوە دەیگوت لە ئەبوو سەعیدێ وەحاضیم بیستیە ها یان لە ئەبوو سەعیدێ وەحاضی وەرم گرتووە دەفەرمێت فنظرنا فإذا هو عبد القدوس ئەم ڕاویە مەشهورە بە ناوی خۆی کە ناوی عەبدولقودوسە و لەبەر ئەوە چونکە عەبدولقودوس ضعیفە ئەو هاتووە ئەم حەدیسانەی کە لێی وەرگرتووە ناوەکەی گۆڕیە بە کونیەکەی و بە لەقەبەکەی ئەبوو سەعیدە کونیەکەی لەقەبەکەشی وەحاضیە بۆیە لە هەموو حەدیسەکان گوتی من ئەم حەدیسانە لە ئەبوو سەعید الوەحاضیم وەرگرتووە. کەچی ئەمە نەمانزانی ئەوە ماوەیەکی زۆرە ئەم حەدیسانە دەگێرتەوە لەو کەسە ئەمە نەمانزانی ئەمە چێ ئەم ئەبوو سەعید الوەحاضی چونکە بەوە مەشهور نییە بەوە بەناوبانگ نییە بەڵام دوای ماوەیەک یعنی ئەمەش بەڵگەیە لەسەرەوە بەڕێزان کە زانایان تحقیقیان کردووە بەردەوام دەگەڕان بە شوێن ڕیوایەتی ڕاویەکان دیڕاسەیان دەکرد لێکۆڵینەوەیان لەسەر دەکرد بەدواداچوونیان بۆ دەکرد وردبینیان دەکرد هەتا دەگەشتنە حەقیقەتەکە. ئەوە نییە بڵێی وڵا دیاڵا جا خو ئەو ئەبو سەعیدە و حاضی ئەمە چوزانین بەس دیاڵا خو قابلە مادەم بەقیە کەسەکی متمانە پێکراوە ئێمەش قسەکەی وەرەگرین و چاوپۆشی لێ دەکەین و پێویستی بە ماندووبوون ناکە پێویست پێویست بەوە ناکە خۆم ماندوو بکەم و بگەڕێم بزانم ئەم کەسە چێە نەخێر وانە بووە بەلکو ئەوان جار وە هەبووە لە دوای چەندین ساڵ ئەوجا بۆیان دەرکەوتووە کە ئەم خەلەلە بڵێن شاراوەیە لە حەدیسەکەدا هەیە. وەکو زۆر جار قسەی ئیمامی عەلی بن المەدینی دەگێڕینەوە کە دەفەرمی چی؟ دەفەرمی ربما أدركت علة حديث بعد مضي أربعين سنة کە دەفەرمی والله جار وە هەبووە علەتێکی حەدیسەک دوای چل ساڵ ئەوجا دوزیمەوە ئەوجا کەشفم کرد. کەواتە بەڕێزان بزانە یعنی مەسەلەن دەفەرمی چی ابن المبارک دەفەرمی بەقیە ماوەیەک بوو كان دهرا يحدثنا عن أبي سعيد الوحاضي حەدیسی دەگێڕاوە لەو کەسە بەسێ مەنەمان دەزانی چیە هەتا دوایێ بوومان دەرکەوت بە تحقیق و تەثبت و گەڕان و سووران هەتا بوومان دەرکەوت کە ئەوە عەبدولقودوسە بەڵام ئەو مەشهور نییە مەشهورە بە ناوی خۆی بە عەبدولقودوس و ئەو شاردیتەوە ناوەکەی گۆڕیە لەبەرەوە چونکە ئەگەر بیگوتبوو من لە عەبدولقودوسم وەرگرتیە خەلک حەدیسەکەی وەرنەدەگرت چونکە عەبدولقودوس کەسێکی ضعیفە باشە بەڵام ئەو گۆڕیتی بە کونیەکەی بۆ ئەوەی داپۆشیت بۆ ئەوەی وا پێشان دەکە ئەم کەسە کەسەکەی متمانە پێ کراوە. دیسان بەڕێزان قسەیەکی تر ابن المبارک ئیمامی مسلم دەگێرتەوە بە سەنەدی خۆی دەفەرمی چی وحدثني أحمد بن يوسف بن يوسف الأزدي قال سمعت عبد الرزاق يقول ما رأيت ابن المبارك يفصح بقوله كذاب إلا لعبد القدوس فإني سمعته يقول له كذاب سبحان الله بەڕێزان ئەمەش لەو قسەیە ئیمامی مسلم دەیەوێت پێمان بڵێت کە زانایانی جەرح و تعدیل چۆن ئەرک بووە واجب بووە لەسەر شانیان کە دەبی بەیانی حالی ڕاویەکان بکەن و کاتی کە تەجریح ڕاویەکانیان کردووە بە غەیبەتیان نەزانیوە بە کارێکی بڵێن حەرامیان نەبینیوە بەڵکو بە پێچەوانەوە بە کارێکی واجبیان بینیوە بەڵام لە هەمان کاتدا زۆر خۆیان پاراستووە بۆ ئەوەی کە نەوەک ئەوەی کە چییە کە تەجاوز زیادەڕەوی بکەن کە تەجاوز لە حدودی خۆیان بکەن کە وەکو پێشتریش باسمان کرد کە زانایان فەرمووانە بابەتی جەرح ضرورەتەکە وەخوای گەورەش دەفەرمێ والضرورات تبیح المحظورات ناچاریە یعنی زانای جەرح و تعدیل کاتی کە دەڵێ فلانی کوڕێ فلان ضعیفە ئەمە ناچارە یعنی. ناچارە وا بڵێ بوو لەبەرەوە چونکە ئەگەر وانەڵێ خەلک نازانی ئەم حەدیسە سەحیحە یان ضعیفە چونکە حەدیس کە جیا بکرێتەوە سەحیح لەگەل ضعیف بە چ جیا دەکرێتەوە؟ بەوەی کە بزاندرێت ئەم حەدیس ئەم کەسەی کە ئەم حەدیسەی ڕیوایەت کردووە ئایا ثقەیە یان ضعیفە؟ کەواتە ضرورە یان نە ضرورە؟ ئەگەر چی لە ئەساسدا حەرامە غەیبەتە بە خرابی باسی کەسەک بکرێت بەڵام لەبەر ئەوە ضرورەتەکە ها الضرورات تبيح المحظورات بەڵام ئێمە قاعدەیەکی ترمان هەیە کە زانایان دەفەرموون والضرورات تقدر بقدرها بەڵام نابی مەسەلەن ئەتوو بڵێی وەڵا جا مادەم حەلالە کەواتە تەواو ئیتر بە کەیفی خۆم ها نیو سەعات دێم قسەی پێ دەڵێم نا وەختی دەبیتە زیادە ڕەوی یعنی یەکێک بوون منە دەڵێ گوشتێ بەڕاز حەرامە بەڵام لە جێیەکە دەمری ژیان لە دەسەدە ئەگەر هیچی تر نییە غەیری گوشتێ بەڕاز نەبێ حەرامە بەس بۆ ئەو حەلالە بەس کە بۆ ئەو حەلالە معناوە نییە بچیت دابنیشی بەڕازێک بە کاملی بخۆ بۆ ئەو حەلالە تەنیا ئەوەندەی بخۆت هەتا نەمری هەتا دەگەتە جێیەک کە خواردنی حەلالی دەستکەوی یان مەسەلەن لە جێیەک هیچ ئاوی بەدەست ناکەوی ئەو دێت بخنکێ لە تێنا عرەقی دەسەکەوی حەلالە بووی بەس تەنیا چەند قومەک بۆ ئەوەی کە ژیان لە دەست نەدا الضرورات تقدر بقدرها نە بچی دابنیشیتن ها صندوقێک بخۆتەوە بڵێ وڵا جاوە فرسەتە لەبەرەوە چونکە وە حەلالە بوو من الضرورات تقدر بقدرها بۆیە لێرە زانایان فەرمووان بەڵێ جەرحی ڕاویەکان حەلالە دروستە غەیبەت نییە ضرورەتە بەڵام الضرورات تقدر بقدرها لەبەرەوە ئەوان لە ترسی خوا هەوڵیان دەدا بە کورتترین با بڵێن عیبارەت وەصفی حالی ڕاویەکەیان دەکرد و بۆیە زانایان فەرمووانە ئەگەر تو بتانی بەیانی حالی کەسێک بکەی بە یەک وشە ئەگەر کردتە دوو وشە ئەمە تو زیادەڕەویت کرد ئەمە تو غەیبەتت کرد ئەمە تو کارێکی حەرامت ئەنجامدا مادەم بە یەک وشە دەتوانی بەیانی حالی بکەی نابی بکەیە دوو وشە بۆیە لێرە تەنانەت زانایان مەنهەجیان وا بووە ئەوەندە خۆیان دەپاراست یعنی حتا کە تەعنی ڕاویەکانیان دەکرد بە یعنی هەوڵیان دەدا بەیانی حالیان بکرێ بەبێ ئەوەی کە عیبارەتەکی زۆر توند بەکار بینن. یەعنی یەک لەوانە ابن المبارک مەسەلەن لێرە کە دەگێردرێتەوە دەفەرموون چی ابن المبارک لە بۆ هیچ ڕاویەک وشەی کەذاب یعنی دروزن بەکاری نەهیناوە ئللا لە بۆ عەبدولقودوس نەبی دەڵێ لەبەرەوە ئەوەندە وەرع وەرعی هەبوو ئەوەندە ترسی خوای لە دڵ بوو ئەوەندە دەترسا مەسەلەن نەکو گونەح بی طبعا زۆر لە زانایان بەڕێزان ئەم منهجیان هەبووە یەک لەوانە ئیمامی بخاری یعنی حتا ئیمامی بخاری کە دەفەرموون وشەکانی با بڵێن داڕێشتنەکانی عیبارەتەکانی لە دەرحەق ڕاویەکان زۆر سەهل بووینە خەفیف بووینە باشە یعنی مەسەلەن عیبارەتی زۆر توندیان بەکار نەینەوە بۆ نمونە مەسەلەن یعنی فەرمووانە سەکەت و عنه کە پرسیاریان کردیە گوتیان سەکەت و عنه یان تەرەکوه یان فيه نظر ئەو وشانەی کە بەیانی حالی بکرێ پێویست ناکە من بێم ها بە توندی بۆیە دەڵێ ابن المبارەکیش لە ژیانیدا لە وەصفی هەموو ڕاویەکانی تر وشەی زۆر توند بەکاری نەهیناوە ئللا ئەو عەبدولقودوسە نەبی کە وەکو گوتمان بەقیە هات تەدلیسی ناوەکەی کرد و ها بۆ ئەوەی خەلک نەزانیت چونکە عەبدولقودوس ضعیفە ضعفەکەشی بەقوەتە حتا تەنانەت گوتمان ابن المبارەک وەصفی کرد بە کەذاب کەذاب یعنی چی؟ یعنی حەدیسەکەی مەوضوعە یعنی هەلبەسراوە یعنی حەدیسی لێ ئاشکرا بووە کە دایناوە بە درو بەزار پێغەمبەرەوە صلی الله علیه وسلم کە ئەمە بڵێن خراپترین جوری حەدیسی ضعیفە لە قسەیەکی تر بەڕێزان دەفەرمی ئیمامی مسلم وحدثني عبد الله بن عبد الرحمن الدارمي قال سمعت أبا نعيم وذكر المعلى بن عرفان طبعا أبو نعيم یەکەکە لە گەورە ئیمە دەفەرمێت بیستم لە ئەبو نعیم کاتی کە باس یەک لە ڕاویەکان کرا بە ناوی المعلى بن عرفان فقال قال حدثنا أبو وائل قال خرج علينا ابن مسعود بصفين يعني مەبەستی پێ چیە مەبەستی پێ شەڕی صفین کە ئەو شەڕە بووە کە لە نێوان بڵێن ئیمامی عەلی و ئیمامی معاویە لە ساڵی 37 کوچی ڕووی داوە دەفەرمی چی دەفەرمی ئەو معەلا بن عرفانە قسەیەکی جێراوە گوتی چی گوتی حدثنا ابو وائل. یعنی بە صیغەی سەماعی صریحیش ئەبو وائیل لۆ منی گێڕاوە و باسی کرد گوتی ابن مسعود ابن مسعود چێیە؟ ابن مسعود صحابی عبداللهی کوڕی مسعود دەفەرمی ابن مسعود هات لە کاتی شەڕی سەفین هات هاتە ناومان کە ئەم قسەیەی گێڕاوە المعلى بن عرفان ئەبو نعیم فەرمووی چی؟ فەرمووی ئەتەراه بعث بعد الموت یعنی ڕاسەن دروەکەی ئاشکرا کرد ڕاسەن دروەکەی کەشف کرد ئەبو نعیم فەرمووی بۆ ئەبو بۆ ابن مسعود لە دوای کە مردبوو زیندوو بووە هاتە بەشداری کرد یان کاتی شەڕی سەفین هات لەو کاتە کە ئەتوو قسەکەی ئەو دەگێڕیەوە لەبەرەوە بەڕیزان یعنی عەبدوڵای کوڕی مەسعود طبعا لە ساڵی 32ی کۆچی وەفاتی کرد کەی وەفاتی کرد ساڵی 32ی کۆچی وەفاتی کرد ئەدی شەڕی سەفین لە چ ساڵێک ڕوویدا ساڵی 37ی کۆچی یعنی پێش شەڕەکە بە پێنج ساڵ ابن مەسعود وەفاتی کردووە کەواتە چۆن دەکرێ ابن مەسعود بێتە ها لەو کاتەی لە کاتی شەڕەکە کە ڕوویداوە ابن مەسعود هاتە مەدان هاتە ئەوێ و وجا بزانە حەدیسەکە باسی چی کردووە بۆیە ڕەسەن کەشفی کرد یعنی بۆیە زۆر جار زانایان فەرمووانە کاتی کە بەرامبەرەکە قسەیەک دەگێرتەوە ئێمە پرسیارمان لە تەمەن دەکرد لە مێژوو دەکرد فحاسبناهم بالسنین ئێمە محاسبەی ئەوانمان دەکرد بە مێژوو. کاتی کە پسیارمان دەکرد دەمانگوت ئەو حەدیسە ئەتوو لە چێت بیستیە؟ گوتیتی لە فلان کەس. گوتمان زەحمە نەبی ئەتوو کەی لە دایک بووی؟ گوتیتی فلان ساڵ. ئێ گوتمان کاکە پێش ئەو کەسە پێش ئەتوو لە دایک ببی بە دە ساڵ مردبوو. ئەتوو چۆن حەدیس لەو وەرەگری؟ یەعنی ڕاسەن کەشفیان دەکرد، ڕاسەن دەیانزانی کە ئەمە دروە. بۆیە لێرەش کاتی کە ئەبوو نوعەیم دەبیستی ئەم ڕاویە المعلى بن عرفان ئەم قسەیە دەگێرتەوە دەڵێ ئەبو وائیل بۆی گێڕامەوە ابن مەسعود هات لە کاتی شەڕی صفین هات دەفەرمێت وەڵا دیارە زیندوو بوویتەوە ئەبوو ابن مەسعود دیارە ئەو کاتە زیندوو بوویتەوە هاتیە بەشداری یان هاتیە لە کاتی ڕووداوی شەڕی صفین وەیلا ابن مەسعود پێش پێنج ساڵ وەفاتی کردبوو. کەواتە تۆ چۆن ئەم قسەیە دەکەی؟ دیسان بەڕێزان قسەیەکی تر دەگێڕتەوە ئیمامی مسلم هەر بە سەنەدی خۆی دەفەرمی چی حدثني عمرو بن علي وحسن الحلواني كلاهما عن عفان بن مسلم طبعا ئەمە لێرەش ئەمە بڵێن یەک لە لەتائیفی ئیسناد ئەوەیە ئەویش کە جەمعی بینی بین الشيوخ الجمع بین الشيوخ یەعنی جار وا هەیە مەسەلەن حەدیسەک بە یەک سەنەد بە من گەیشتووە بەڵام لە ڕێی دوو شەیخەوە یان لە ڕێی سێ شەیخەوە بەڵام بە یەک سەنەدە لەسەرەوەی ئەم شەیخانە یەک سەنەدە هەتا دەگەتە خاوەنی حەدیسەکە خاوەنی قسەکە ئیتر حەدیسی مەرفوع بی قسەی پێغەمبەر بی صلی الله علیه وسلم قسەی صحابی بی قسەی تابعی بی قسەی زانایەک بی لە زانایان وەکو ئێستا ئێمە لێرە قسەی زانایان دەگێڕینەوە بە سەنەدی ئیمامی مسلم بۆی لێرە ئیمامی مسلم فەرمووی چی؟ فەرمووی حدثني ها عمرو عمرو بن علي وحسن الحلواني يعني دوو شيخن هەر دوو شيخی مسلمن فەرمووی عمری کوڕی علی و وحسن الحلواني هەردووکیان لوی لو منیان جێڕایتەوە لە عفان بن مسلم لە عفان بن مسلم بۆیە الجمع بین الشیوخ طبعا ئەمەش قسەی لەسەرە و زانایان دەڵێن مەسەلەن ئایا دروستە دروست نیە ئایا لە بۆ چێ دروستە حتی زانایان دەڵێن لە بۆ هەندێک کەسان دروست نییە بۆ هەندێک کەسان کە زۆر شارەزاییان نییە الجمع بین الاسانید چونکە بوو ئەو کاتە تووشی هەڵە دەبی تووشی ادخال سند في سند دەبی بۆیە الجمع بین الاسانید الجمع ادخال حدیث فی حدیث الجمع بین الشیوخ لەبوو هەندێک علەما دروستە ئێستا ئێمە لێرە باسی ئیمامی مسلمەکەین ئیمامی مسلم زۆر لەوە بەرزترە لەوە گەورەترە ئاگاداری طرقی ئەم سەنەدانە هەیە جەمع دەکە بەبێ ئەوەی کە تووشی هەڵە ببی بۆیە دەفەرمی من لەو دوو کەسەم 20 کە دەجێرنەوە لە عەفانی کوڕی مسلم کە فەرمووی چی قال كنا عند إسماعيل بن علية فحدث رجل عن رجل فقلت إن هذا ليس بثبت فقال قال فقال الرجل اغتبته فقال إسماعيل ما اغتابه ولكنه حكم أنه ليس بثبت. زانە بەڕێزان. Fermûy çi? Efanê kurê Muslim. Fermûy ême li lay Îsmaîlê kurê Uleyye bûyn. Taban yekeke li gewre îmê hedîth. De fermêt ême rojek li rojan li meclisê Îsmaîlê kurê Uleyye bûyn. و حديثك جێڕاوە لە يعني لە پیاوەک فحدث رجل عن رجل يعني کەسێک دیارە لەوێ دانیشتووە حەدیسێکی جێڕاوە لە کەسێک لە کەسێک کە حەدیسی جێڕاوە لەو کەسە ئیسماعیل بن عولەیە کە یەکێکە لە گەورە ئیمەی حەدیث ڕەسەن قەتعی کرد ڕەسەن فەرمووی چی؟ فەرمووی إن هذا ليس بثبت فەرمووی قسە لەو مەجێڕەوە حەدیث لەو مەجێڕەوە لەبەرەوە ئەو کەسە کەسێکی ثەبت نییە یعنی ئەگەرچی عەدالەتی ئیشکالی لەسەر نەبی بەڵام حفظی خراپە تەثەبوتی نییە تەیەقوزی نییە تەیەقونی نییە با بڵێن حفظی خراپە خەلەل لە زەبتیدا هەیە کە وای گوت فقال الرجل کابرا گوتی اغتبته گوتی ئەتوو غەیبەتی ئەو کەسە دەکەیت و چ علاقت بەو کەسەوە هەیە بۆ غەیبەتی دەکەی بۆ باسی دەکەی من وا حەدیث لەو کەسە دەجێرمەوە قال إسماعيل دوای إسماعيل لە وەڵامدا قال ما اغتابه ما اغتابه ولكنه حكم أنه ليس بثبت. طبعا لێرە ئەوەی کە گوتیتی إن هذا ليس بثبت عفان بن مسلم بووە یعنی نەک ئیسماعیل بن علیە یعنی لەو کاتە کە ئەو پیاوە حەدیسێک دەجێرتەوە لە چێ لە پیاوەکی تر عفان بن مسلم لە مەجلسەکەدا بووە گوتیتی ئەم کەسە کەسێکی ثبت نییە ئەویش گوتی تو علاقەت پێ چییە تو ئیشت چییە تو غیبەتی ئەو کەسە مەکە ئەوە غیبەتە بەڵام شەیخە شەیخە گەورەکە حا حزوری هەبووە ئیسماعیل بن عولەیە فەرمووی کاکە ئەو غەیبەتی نەکردووە ئاگادار بی ئەو غەیبەتی نەکردووە ئەو گوتیتی ئەم کەسە کەسێکی ثەبت نییە ئەم کەسە خرا حفظی خرابە زەبتی خرابە ئەمە غەیبەت نییە بەڵکو ئەمە ئەرکی سەر شانیتی کە بڵێ ئەمە واجبە لەسەر شانی کە بڵێ کە ئەم کەسە چییە ئەم کەسە بڵێن ضعیفە لاوازە خەلەل لە زەبتیدا هەیە حفظی خرابە زەبتی خرابە بۆ ئەوەی خەلک ئاگادار بی بۆ ئەوەی خەلک حەدیسی لێ وەرنەگری بۆ ئەوەی خەلک حەدیسەکانی قبول نەکە بۆیە بەڕێزان ئێمە لێرە ڕادەوسین ئینشاءڵە لە هەوڵە دەین یعنی چەند قسەیەک ماوە لە بڵێن هەندێک لە زانایان هەوڵە دەین لە بەرنامەی داهاتوو ئەم قسانە تەواو کەین دوایێ بابەتێک دەمینتەوە کە لەسەر مەنهەجی ئیمامی مسلم ئەویش هەوڵەدەین بە یەک دوو بەرنامە ئینشاءاللە قسەی لەسەر بکەین و کۆتایی بە مقدمەی صحیح مسلم دەهینین ئەو کاتە ئینشاءاللە تعالی وآخر دعوانا الحمد لله رب العالمين.